وەزیرێ دەرڤەیێ ئەمریکی دخوازە کورد لە سووریا بەشداری هەر دانوستاندنەکێ بن. سەرۆکی ئەمریکی کەتکە خەما سڵامەتیا ڕۆژنەمەڤانی سعودی لە تورکیا. و li Wanê pêşangehên cilên Kurdî nû tên vekirin. سڵاڤ و ڕێز و هیڤیەن دەما خۆش دەگەڵ کورد کونەکشن ژێ دەنگی ئەمریکا لە واشنتن. لای منیشەوە دەمتان خۆش، هەینی 12 ی مانگ 10 ی ساڵ 2018، ئومیدەوارم دەمێکی خۆش وەلمان بووەنە سەر. پەیمانگای جووەکان بۆ ئاسایشی نیشتمانی ئەمریکا میوانداری پۆمپیۆی کرد کە لە وتارەکەیدا ڕێبازی وڵاتە یەکگرتووەکانی لەبارەی دەسەڵاتی ئیران لە سووریا و عێراقدا خستەڕوو و هەروەها وتی لە درێژایی ئەو ماوەیەی کە من لەسەر کار بوومە کوردەکانی سووریا باشترین هاوپەیمان بوونە. Di gotarekê de li berdem Enstîtuya Cihîyan bo Ewlehiya Niştimaniya Amerîka nasyar bi Censa, Wezîrê Derve yê Amerîka Mike Pompeo sengî xiste ser rolê Îranê li Sûriye û bûna çekdarên tagirên Îranê li ser tuxîbê Sûriye û Îsraîlê û gefên Îranê bi ser Amerîka û hevalbendên wê û tevaya cîhanê. Îran rewşa nearam li Sûriyê bi derfeteka zêrîn dibîne. Bo guhartina hevsengiyê, armanca Îranê zêdekirina hebûna pasdara ye û bi destxistina devereka nêzîk ji Cûlanê ku bikare bi rêya çekdarên Hizbullahê gefan li Îsraîlê bike. Amerîka herdem piştgiriya xwe bo çareseriya pirsa şerê navxwe yê Sûriye li gor biryara Civaka Ewlekariya Neteweyên Yekgirtî 2254 kiriye. Wezîrê Derve yê Amerîka Mike Pompeo dibêjit heta Îran li Sûriye bit, Amerîka yek dolar bo dubare avedankirina Sûriye berhev nakit. Li meha borî li Neteweyên Yekgirtî min daxwaz ji civaka navnetewî kir da ku rêgiriyê li Îranê bike ku cihê piyekî li Sûriya peyda neke. Derkirina Îraniyan berpirsyariya hikûmeta Sûriyê ye û bi aşkira dibêjim, eger Sûriya derkeftina hêzên Îranê misûger neke, ew yek dolar ji Amerîka bi dest naxin bo dubare avadankirinê. Tevî ku Kurdên Sûriye hevalbendên sereke yên Amerîka ne di şerê dijî DAIŞ'ê û serkeftin bi dest xistîne, lê qet nebûne beşek di prosa siyasî ya çareseriya Sûriye. Mike Pompeo dibêjitin ew dixwazin hebûna Kurdan li ser mêza danûstandinên çareseriya Sûriye misoger bikin. Me ji nêzîk gel Kurdên Sûriye kar kiriye, ew hevalbendên mezin in. Em karî dikîn da ku wan kursiyek di prosesa siyasî de hebe. Egerê gîrûbûna vê jî me dixwast hemû pêkhatên Sûriya nwênerên xwe hebin û bibine beşek ji hikûmeta pêşerojê de li Sûriyê. Bêguman dê Kurd jî bine parçek ji vê proseyê. Beşdariya Kurdan di prosa siyasî ya Sûriye, hevsengî û hevalbendiyan wê biguhrit û renge hindek rêkeftinan pelweşînet. Lê şareza bawer dikin helwîstê Amerîka wa nîşan dide berew maneka demdirêj li Sûriye biçin. Xalid Fetah, Dengê Amerîka. Xanima qeşeyê Amerîkî Andrew Brunson gihişte zîndana Elî Axa li Tirkiyê ji bo amadeyî dadgehkirina wî bibe li demê ku behs heye ew bête azadkirin. Bi rêveberiya Serok Donald Trump bî hîvî ye ku qeşe Andrew bête azadkirin lê Wezareta Derve ya Amerîkî gotiye ku ew ne agahdarî çi rêketina ye bi hikûmeta Tirkiyê re ji bo azadkirina wî. Qeşe Andrew li meha 10 ya sala 2016 hat girtin û ev 4 meh in ew bin çav e. Ew hatiye xetabarkirin bi piştevanîkirina şervanên Kurd û oldarê rikaberê Tirkiyê Fethullah Gulen. سەرۆک ترامپ دەڵێت ئەو زۆر نیگەرانە لە بەرایی سەرنوشتی جەمال خاشقی ڕۆژنامەنووسی سعودی کە لە هەفتەی ڕابردوو لە دەمی سەردانیدا بۆ کونسڵخانەی سعودی لە ئیستانبوڵ بێسەروشوێن ما، بەڵام سەرۆک وتی دوودڵە لە ڕاگرتنی 110 بلیۆن دۆلار سەودای چەکی وڵاتە یەکگرتووەکان لەگەڵ عەرەبستانی سعودی. پاش فرەتر لە هەفتەیەک هێشتا هیچ نیشانەیەک لە جەماڵ خاشقی، ڕۆژنامەنووس و ستونووسی واشنتن پۆست نییە کە دەمێکە لە خۆویستەوە لە هەندەران لە وڵاتە یەکگرتووەکاندا دەژیێ. باشە ئەوە وڵاتی ئێمە نییە، ئەوە تورکیایە. بەو شێوەی کە من تێدەگەم هاووڵاتی ئەمریکاییش نییە، بەڵام شتێکی وەک ئەوە نابێ ڕووبدات. ئەو پەیامنێرێکە لەگەڵ واشنتۆن پۆست و نابێ ڕێگا بدرێت ئەوە ڕووبدات. شتێک وەکو ئەوە نابێ ڕووبدات و ئێمەش بەنیازین بگەین بە بنی. ترامپ بە فاکس نیوزی وت وڵاتە یەکگرتووەکان لێکۆڵەرانی لە تورکیا هەیە و لەگەڵ تورکیا و عەرەبستانی سعودی کار دەکەن. وتەبێژی وەزارەتی دەرەوە هێذەر ناوێرت دەڵێت واشنتن لە سعودیەکان ڕاستی دەوێت. ئێمە پەیوەندیمان لەگەڵ باڵیۆزی عەرەبستانی سعودی لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکادا هەیە. ئەوەی من لێی تێگەیشتووم، ئەو لە ڕێگای گەڕانەوەدایە بۆ عەرەبستانی سعودی. ئێمە پێمان وت کە ئێمە چاوەڕێی زانیاری دەکەین لە کاتی گەڕانەوەیدا بۆ ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا. یەکەمین سەردانی ترامپ بۆ دەرەوەی وڵات بۆ عەرەبستانی سعودی بوو لە ساڵی ڕابردوو، کە پەیوەندییەکی پتەوی لەگەڵ فەرمانڕەوایانی سعودی دروستکرد، لە نێوانیان شازادە محەمەد بن سەلمان. ترامپ دوودڵە لە کۆتاییهینان بە فرۆشتنەکانی چەکی وڵاتە یەکگرتووەکان بۆ ڕیاز ئەگەر بێتو بوختانەکان کە سعودیەکان خاشقیان کوشت بسەڵمێندرێت کە ڕاستە. ئەوان واتە سعودیەکان 110 بلیۆن دۆلار کەرەستەی لەشکری و شتی تر لە ولایەتە یەکگرتووەکان دەکڕن، ئەگەر بێتو ئێمە پێیان نەفرۆشین ئەوان دەڵێن باشە زۆر سپاس ئێمە لە ڕوسیا دەیکڕین و یاخود زۆر سپاس لە چین دەیکڕین، نەک کە دێتە سەر کار و نە کە دێتە سەر کۆمپانیاکانمان ئەو جۆرە کارە لەدەست بدەن، بەڵام شتی دیکە هەیە کە ئێمە دەتوانین بیکەین. گروپێک لە سناتۆرەکانی هەردوو پارتەکە نامەیەکیان ڕەوانەی ترامپ کرد کە بووە هۆی لێکۆڵینەوەیەک لە سەرنوشتی خاشوقی بە پێی کرداری بەرپرسیارەتی مافەکانی مرۆڤی ماگنتسکی جیهانی. هەڵبەتە کۆنگرێس بۆ ئەمە فشار دێنێت بەتایبەتی پێش هەڵبژاردنەکانی مانگی نۆڤامبەر، بەڵام من چاوەڕێ ناکەم عەرەبستانی سعودی سزا بدرێت. کادر ئۆستون ئاماژەی بە پەیوەندی نزیکی ترامپی کرد لەگەڵ سعودیەکان و قسەکانی لەبارەی چۆن دەڕوانیتە سەودای چەکان و دەڵێت ئەو چاوەڕێی هیچ سزایەکی گەورە ناکات. دو هەفتیان پشتی هەڵبژارتنên پەرلەمانê Herêma Kurdistana Iraqê hêşta encamên fermî nehatine ragihandin û hemû layen jî ji encaman nerazî ne. Gelo çima û em çaverêyî çi pêşhatên siyasî li Herêma Kurdistanê dikin? Doktor Bilal Wehab lêkolerî Washington Institute li Washington çavdêrî hilbijartinekani herêmî dekurt û taze gerawtewe li Kurdistan. زۆر بەخێر بێی دکتۆر. زۆر سپاس کاک دەخیل. هەڵبەتە بە ئەوەی دەست پێ دەکەم کە باسی ئەنجامەکان و بۆتە ئەنجام تا ئێستا ئەنجامەکان بە فەرمی ڕانەگەنراون. ئەندامی کۆمیسیۆنی باڵا دەڵێ لەبەر ئەوەیە کە سکاڵاکان لەسەر ڕێژەی 15 لە سەدی ئەنجامەکان هەن و تا ئێستا یەکلان نەکراونە. تا چەندێک ئەم سکاڵانە جدین و ئەبن بەهۆی ئەوەی کە ئەنجامەکانی کە ئێستا بەراییە بگۆڕێن؟ هەڵبەتە ئەم هەڵبژاردنانە جیا لە هەڵبژاردنەکانی ڕابردوو لە دوو خاڵە جیاواز بوون، یەکەم ئەوەی کە توندوتیژی سیاسی کەم بوو و دووەم ڕێژەی بەشداربوونی خەڵکیش لەم هەڵبژاردنانە کەم بوو، لەبەرئەوەی کەوا خەڵک ماندووبوونێکیان هەبوو بە هەڵبژاردنی عێراق، مەسەلەی ڕیفراندۆم و لاوازی ئۆپۆزیسیۆن کەوا خەڵک تەشجیع بکەن بچێ سەر سندوقەکانی هەڵبژاردن. بەڵام ئەوەی کە کێشەی سەرەکییە مەسەلەی تەزویرە کە یەکێتی و پارتی گلەیی لە یەکتری ئەکەن کەوا لایەنەکەی تر تەزویری کردووە. هەوزەم تەجربەی سیاسیش وایە لە کوردستانە کاتێک کە ئەم دوو حیزبە گلەیی لە یەکتری ئەکەن هەوزەم هەردووکیان ڕاست ئەکەن. بۆیە وا دیارە تەزویرێکی منەزەمی قانونی کراوە بۆی کەوا جنسیە و نفوس گوایە تەزویر کرابێت و چەنەها کەسێک توانیبێتیان زیاد لە جارێک دەنگ بدەن. بۆیە لایەنەکانی معارەزە و ئۆپۆزسیۆن باس لەوە دەکەن کە مقاتەعەی پرۆسەی سیاسی بکەن یاخود نەچنە پەرلەمان، بۆ نمونە حزبی نەوەی نوێ وتویەتی ئێمە هەر بەشداری پرۆسەی سیاسی کوردستان ناکەین، بۆیە دەیانەوێت بەشداری پەرلەمان دەکەن بەڵام بەشداری حکوومەت بەڵام بەشداری حکوومەت ناکەین. بۆیە ئیسە پرۆسەیەک هەیە کە لەوانەیە ئەم مەسەلەی تەزویرە هەموو پرۆسەی سیاسی بخاتە ژێر پرسیارەوە. جاران یەکێتی و پارتی منەتیان بە گلەیەکانی ئۆپۆزسیۆن نەبوو، بەڵام ئیستا خۆیشیان بەینیان تەواو نییە، بۆیە بۆ ئەوەی مزداقیەتێک بۆ پرۆسەی هەڵبژاردن بگەڕێتەوە، دەیانەوێت هیچ نەبێت جۆرێ لە ئیتفاقی سیاسی بکرێت پێش ئەوەی نەتیجەکان ئیعلان بکرێت. ئیتفاقی سیاسی بکرێت نەکرێت ئەمە وەکو بڵێی لە ئەوەدایە لە باسدایە، بەڵام حکومەتی داهاتووی هەرێم پێشبینی چی دەکەین شێوەکەی چۆن بێ؟ ئێستا یەکێتی و پارتی وەکو دوو حزبی سەرەکی کوردستان وەکو دوو حزبی براوە کە پارتی یەکەم بووە و یەکێتی دووەم بووە، هەر یەکێکیان بە جۆرێک هەڕەشەی موقاتەعە ئەکەن، هەڕەشەی ئەوە ئەکەن کە دوو ئیدارەیی بگەڕێتەوە جارێکی تر، پارتی هەڕەشە لەوە ئەکا کەوا حسابی کورسی لەگەڵ یەکێتییەکا نەک حسابی وەزن، بەڵام من وای ئەبینم کە لەبەرئەوەی دەزگاکانی حکوومەتی هەرێم دەزگای لاوازن لەلایەک، لەلایەکی تر لەبەرئەوەی کەوا بنکە و مەبادیئی دەسەڵات لە کوردستانا بریتی نیە لە دەنگ و لە کورسی پەرلەمان بەڵکو بریتیە لە چەک و لە پارە، پارتی و یەکێتیش لە چەک و پارە دوو زۆنی تایبەتیان هەیە بۆیە بەبێ یەک حکومەتیان پێ تەشکیل ناکرێت. یانی حەتا ئەگەر هاتە ئەوەی کە بە پێی ژمارەکان کە پارتی زۆرینە و ڕەنگە. 50%. نیوەی یان 51 زیاتر ئەندامەکانی پەرلەمان لەگەڵ بن، چونکە پێم وایە دەتوانێ لایەنەکان گۆڕان بێ یان یەکگرتوو بێ یانش ئەوانەی دیکە ئەندامانی دیکەی ئەوەنەی مەسیحیەکان و تورکمانەکان و بەلای خۆیانە بکشن و بتوانن حکوومەت پێک بێنن. یعنی تۆ بە باوەڕی تۆ کە ئەمە ئەم سیناریۆیە دوورە؟ زۆر زۆر دوورە، چونکە ئەمە فنلەندا نییە، ئەمە کوردستانە. یعنی بەڵێ. تەحالوفاتی دەنگ و کورسی لەوە ئەچێ یەکێتی پارتی لەگەڵ معارەزە بیکەن، بەڵام لەگەڵ یەکتر پێیان ناکرێ. بۆ نموونە من بەرپرسێکی یەکێتیم بینی وتی قەیچێکە با ئەنجومەنی وەزیران بڕیار دەربکا بۆ گۆڕینەوەی بۆ گواستنەوەی پۆلیسێک لە قوتابخانەیە بۆ قوتابخانەیەکی تر، ئەگەر یەکێتی وەکو حزب ڕازی نەبێ لە سلێمانییە پارتی لە بە حکومەتی هەرێمیشی بەدەستەوە بێ ئەو دەسەڵاتەی نییە، واقعەکە ئاوا هات. ئەو تەحالوفە دەمێنێ سەرەڕای ئەوەی کە لە بەغا شتێکی تر ڕوو ئەدا. جا ئەوەش بەشێکی ترە کە ئیسە معادەلەی عێراقی هاتۆتە ناو کێ ناو معادەلەی کوردستانەوە، ئەم تێکچوونی باڵانسی دەسەڵاتە لە نێوان یەکێتی و پارتیە کە ئیسە پارتی زیاتر لە دوو ئەوەندەی یەکێتی کورسی هەیە وای کردووە کە یەکێتی لاسەنگی خۆی لە بەرامبەر بە پارتی بە سیاسەتکردن لە عێراق دووبارە کاتەوە وەکو لە هەڵبژاردنی سەرۆکی سەرۆکی عێراق بینیمان. بەڵێ باشە ئەو لایەنانەی کە دەڵێن بەشداری پرۆسەکە ناکەن چ لە پەرلەمان یان لە موعارەزەدا بێ بەتایبەتیش نەوەی نوێ یان چیان بەدەستەوەیە بۆ بۆ وا دەکەن یان هەر گلەیی لەسەر ئەنجامەکانە لەسەر تەزویر و یانی بەداخەوە بەداخەوە تەجرەبەی ئۆپۆزسیۆن لە کوردستانا تەجرەبەیەکی سەرکەوتوو نەبووە لەبەر دوو هۆکاری سەرەکی هۆکارێکیان ئەوەیە کە یەکێتی و پارتی مەجالیان نەداوە مەجالیان داوە وەکو ڕووکەش لە حکوومەت تا بنەوە وەزارەتێک بۆ تۆ تەنانەت وەزارەتی گەورەش بەڵام بەشداری دەسەڵات نەبوون واتە هەر کاتێک یەکێتی و پارتی بۆ نمونە پەرلەمان پارتی بە بە بڕیارێک توانی پەرلەمان دابخات وەزیرێک کاتێک کەوا پارتی مەسەلەن گۆڕانی بەدڵ نییە ئەتوانێت ئەو وەزیرە دەربکات کەواتە ئەمە بەشداریکردنی دەسەڵات نییە بەڵکو بەخشینی پۆستی حکومییە بە لایەنەکانی ئۆپۆزیسیۆن ئەمە لەلایەک لەلایەکی تریش ئۆپۆزیسیۆن نەفەسی ئەوەی نەبوو کەوا چاوەڕێ بکات تا دەزگاکانی حکومەت بەهێز بن بۆی بوونیان لەناو حکومەتا فعلەن بریتی بێت لە بوونیان لەناو دەسەڵاتا ویستیان پەلەیان کرد زوو جێدەستی خۆیان لە حکومەتا قایم بکەن کە ڕەد فعلێکی لای پارتی یەکێتی دروست کرد. بە کورتی ئێمە چاوەڕوانی ئەوە دەکەین حکومەتی بەغا دابمەزرێ ئەوجا هەرێمی کوردستان دەست پێ بکات بۆ پرۆسەی من بە دوو پاکێجی بە یەک بەستراو دەیان بینم واتە ئەبێ یەکێتی و پارتی هەتا لە بەغا شەڕ بکەن و دژایەتی یەکتری بکەن ناتوانن لە حکومەتی هەرێما حکومەتێکی سەقامگیر دروست بکەن بۆیە ئەبێ جۆرە لە ئیتفاق لێنان ئەم دوو لایەنە هەبێت لەسەر بەغاش و لەسەر کوردستانیش ئەبێ مەسەلەی ئەم دڵتەنگیەی کەوا دروست بووە لە هەڵبژاردنی سەرۆک کۆماری عێراق ئەبێ یەکلایی بێتەوە ئەگینا حکومەتی هەرێم بە ئاسانی دروست نابێت. بە چی؟ بە بەخشینی پۆستەکان بە چی ئەوە دەبێ؟ بە تایبەتیش باس هەیە لە کە عادل عەبدولمەهدی هەوڵ ئەدا ئەو لایەنانە ڕازی کاتن چ لایەنی پارتی بێ چ لایەنی سوننەکانی ئەوەی کە ڕازی نین لە پرۆسەی سیاسی عێراقا. یانی لە کۆتاییا وەزعی عێراق ئیسە بەرەو باشی ئەڕوات، وەزعی هەرێمی کوردستان بەرەو باشی ئەڕوات، شەڕی داعش تەواو بووە، دەعمی نێودەوڵەتی بۆ عێراق و کوردستان گەڕاوەتەوە، مەسەلەی ڕیفراندۆم کوردستان خەریکە جارێکی تر لەگەڵ مەحفەلی نێودەوڵەتی وڵاتە دراوسێکانا تەعامول ئەکات، نرخی نەوت بەرەو بەرزبوونەوە ئەڕوات کە بارە ئابوورییەکە چاک ئەکاتەوە. ئەم شەڕانە شەڕی بچووکن لە چاو ئەو هەلانەی کەوا لەبەردەم هەرێمی کوردستانایە و عێراقیش عێراقێکی جاران نیە حکومەتێکی تازەیە کە ئەتوانێت کوردستان لاپەڕەیەکی سپی لەگەڵ بەغدا بکاتەوە ئەگەر کورد لایەنە سەرەکیە کوردستانیەکان بتوانن لە کێشەی نەفسی بگەن تەعامولێکی عەقڵانە کە لە قازانجی هەردوو لا بێ بە ڕەئی من داهاتوو باشترە بێ. دکتۆر بلال دەست خۆش سپاس. دکتۆر بلال وەهاب لێکۆلەری واشتن ئینستیتوت لە واشتن میوانی کورد کۆنێکشن بوو قایغاگ بە 35 سواران و پڕانیا وان خەڵکی هەرێما کوردستانە ئیراقی بوون نقۆی دەریایا ئیچە بوون لە تورکیا و پڕانیا سوارێن وێ ژî xendiqîne. Kesûkarên wan bi hîviya alîkariyê ne ji bo ku termên qurbaniyên wan bigehin wan e. Ji xêzaneka heft kesî tenê jinek rizgar dibî di derya Îce de. Gundê Deştmirê ser bi qeza Zaxo ve. Ji vî gundî xêzanek heft kesî qesta Tirkiya dikin û Ji wê rê bi rêya qaçax di derya Îce de dixwazin qesta Ewropa bikin. Lê belema wan di derya Îce de bin av dibît û ji hejmara 35 kesan tenê jinek rizgar dibît bi navê Mihabat Îsmaîl û ew jin 28 demjimêran dimînît di avê de ta ku tîmên deryayê geheştînê. Hevrî diyana yanî qismetê me hosa bîye. Xwedê Teala bo me hosa hez kiriye û me hêvîş vî xelkî he, vî gencî he, hêdî berê xwe nedine vê avê, vê karesatê bi serê çi kes dî neêtin. Heve bi serê me hat, elhemdullah û şikir, em şikirdar in bo Xwedê. Şeşaş xêzana me giyanê xwe ji dest daye. ئێک تنێ مایە ساخش ڤێ ڕیدان. مە مە حەسەب ئەوێ دیت وانە مە ئەڤروکێش تەلەفۆنا وان کری گەل وا ئاخفتی ڤێ سحارێ دێ چن بەرێ خwadine لاشێ وا حەتا دوا وێ دیتین وەکی دی یێ دی نەدیتنە چار نەدیارن حەتا ڤێ گاڤێ هەر چارێت ماین مە چو خەبەر ژێ نینن. مە نەڤێ چ کارەساتێ دی ب سەرێ خەلکێ کوردستانێ بێتن. ئەڤێن مرین ژی پسمامێن منن. ئێک ژ وانا ساخە ئەو ژ هەڤژینا ویە. مە نەڤێ چ کارەساتێ دی وسا ل کوردستانێ چێ بت ئەم پێ داخبار ببن. ئەڤە گوندێ دەشتمڕێیە، ئەف ماڵە ئێک ژ وێ ماڵێیە یا کو شەش ژ خێزانا وان د ئیجە دا هاتینە خەندقاندن. نوکە ژی چاڤەڕێی هندێ دکەن کو حکوومەتا هەرێمێ و دیسان خێرخواز هاریکار بن ژ بو وێ یەکێ کو تنێ لاشێن کەس و کارێن وان بگهنە دەفان و ب ڕەنگەکێ سپەهی تەسلیمی ئاخێ بکەن. سەلام باڵایی دەنگێ ئەمریکا گوندێ دەشتمڕێ. هەر لەو کاتەی بزوتنەوەی Me Too و Time's Up دەستی پێکردووە زۆر لە فیلمەکان کەسایەتێکی زۆرتر و پێکهاتەیەکی ژنانی پێشان داوە کە داستانی ژنان دەگێڕێتەوە، بەڵام ڕەخنەگران دەڵێن پێوستە کارێکی زۆرتر بکرێت بۆ بردنە سەرەوەی یەکسانی ژنان و هەڵسوکەوت کردن لەگەڵیاندا لە هاڵیوود. لە بەشی دووەمدا پێنێلۆ پۆالۆ لەگەڵ چالاکان، فیلمسازان و هونەرمەندەکان قسە دەکات لەبارەی زەمینەی کاری یاسایی و لە پشتی کامیراوە کە ژنان لە پێشەسازی فیلمدا بەهێزتر دەکات. Wonder Woman، A Wrinkle in Time، The Beguiled، ئەوانە تەنها هەندێک لەو فلیمانەن کە لەلایەن ئافرەتەوە دەربارەی ئافرەت کراون. ئەوانە پێشکەوتینیان بەخۆیەوە بینی. جوڵانەوەی Me Too جەخت لەسەر ئەوە دەکاتەوە کە هەڵسوکەوتی خراپی سێکسی تەشەنەی کردووە. پرۆفیسۆری زانکۆی جۆرج مەیسن، لیسا کۆچ دەڵێت، ژنان یەکگرتوون بۆ ژمارەیەکی زۆر و پارەیەکی زۆریان پێدراوە کە ئەو جوڵانەوەیە خەرجیان دەکات. لەگەڵ 300 ژن لە هۆلیوود دەستی پێکرد، کە ئەوە بە شێوەیەکی بەرفراوان پەرەی سەند. بۆیە 700 هەزار کرێکاری مێینە کە لە کێڵگەکاندا کاریان دەکرد، بەڵێنیان دا پشتگیریان بکەن. ئەوە تەنیا یەکێکە لەو نموونانە کە لە 60 ڕۆژی یەکەمدا پشتگیرییەکانیان بەرزبوویەوە، کە 21 ملیۆن دۆلاریان بۆ کۆکرایەوە. چالاکوان و دەرهێنەری فیلم شان لی گوتی، ژنانی دەرهێنەر، ئەوانەی لە پشت شاشە کار دەکەن، لە مووچەی یەکسان و بەرهەمهێنانی زیاتر بتوانن دەرفەتی زیاتریان بۆ بڕەخسێت. کەسێک وەک ئێڤا دۆڤرنەی کە هونەرمەندێکە فیلمەکان بەرهەم دەهێنێت، وای کردووە کە هەموو دەرهێنەرەکان ژن بن. لەگەڵ ئەوەشدا لو هۆشیاری دەدات لە دژی هەراسانکردنی سێکسی ژنان لە شوێنی کارەکانیان کە زۆر تەشەنەی کردووە، کە ئەمەش قورسە وا بە ئاسانی بگۆڕدرێت. کاتێک ناهاوسەنگی لە نێوان دەسەڵاتدا هەبێت، دەسەڵات خراپ بەکاردەهێنرێت. 18 لە سەدی ئەوانەی بەشدارییان لە بەرهەمهێنانی فیلمدا کردووە، وەک بەڕێوەبەر، دەرهێنەر، نووسەرەکان، وێنەگری فیلمە سینەماییەکان و مۆنتاژەکان، ژنن. هەردوو لە ژنەکان دەڵێن، ئامانج ئەوەیە ئەو یاسایە یەکسانییە بۆ پیشسازی سینەما ببێت بە 50 بە 50 تا ساڵی 2020. بە هەزاران هاتوون بۆ سەنتەری یاسایی نیشتیمانی ئافرەتان لە واشنتن بۆ هاوکاری یاسایی تا لە بەرامبەر توندوتیژی سێکسی و جیاوازی ڕەگەزیدا بوەستنەوە. بەڕێوبەری یاسایی سونو چاندی گوتی، هەردوو لە جوڵانەوەی Me Too شوێنێک بۆ ئەو ژنانەی بە ئاشکرا هەڵسوکەوتی خراپیان بەرامبەر کراوە و بزوتنەوەی Time's Up شوێنێک بۆ ئەوانەی کە هەراسانکردنی سێکسی و دەستدرێژییان کراوەتە سەر، بە نموونە وەک بێڵ کازبی هێنرایە بەردەم دادگا و تاوانبار کرا. ئەوانە هەنگاوی یاسایی گرنگن کە یارمەتی بنیادنانی یەکسانی ڕەگەزی بدات لە هۆڵیوود و لە شوێنی تر. وەرگرتنی ژنان بۆ ئەو ڕۆڵانەی کە جاران پیاوان دەیانبینی، ئەو شتانەیە کە ئێمەش هەوڵی بۆ دەدەین. چاندی دەڵێت، هەرچەندە پێشکەوتن بۆ یارمەتی یاسایی ژنان پەرەی سەندووە کە شایەنی ئەو پشتگیریانەن، هێشتا زۆر ماوە بیکەن بۆ بەدیهێنانی گۆڕانکاری ڕاستەقینە، جا لە شوێنی کارەکانیان بێ یا لە کارگەکان و کێڵگەکان یانیش لە شوێنی فلیمەکانی هۆڵیوود. لە هەرێما سەرحەدێ جلên Kurdî dîsa navdar dibin û li bajarê Wanê jî pêşangah û dikanên cilûbergên Kurdî tên vekirin. فرۆشگاکە جلەکانی لەسەر بناغەی لێکۆڵێنەوەی شارستانێتی کوردی و ئەوانەی تر وەکو مێدەکان، کاردوچییەکان، ئۆراتۆس و پارسییەکان دروست دەکات کە لە ناوچەکەدا ژیاون. Li herêma Serhedê gelek dawetan de piranî cil û bergên gelêrî li xwe dikin. Bajarê Wanê jî yek ji wan bajara ye. Li Wanê gelek terzî bi dirûna kincên kurdewarî mijûl dibin. Di nava van terziyan de herî nav û deng Kotay Moda ye. Ew terzî ne bi tenê kincên modern çêdike, bi lêkolîna li ser kincên dîrokî jî disekine û modelên hizar salan pêşiya nihe digihîne roja îro ve nûjen dike. Meslekî anlamda 21 Ev 21 sal in em karê terzî dikîn. Li ser cilên gelêrî ji sala 2001 an hir ve em dixebitin. Piştî em hatin Wanê cil û bergên dawetan çêdikîn û dikîn ber xwe û me dîtin ku ewî çaxî çanda xwe ya Kurdan me nas kir. Me jî hem ji aliyê aborî û hem ji aliyê çandî ve dest bi lêkolînan kirin. Ev kiras û fîstanê ji gelek şaristaniya hatiye sentezkirin, Şahîn Kotay me dide nasîn. Düğünlerde ve özel günlerde tercih edilen. Ev kiras û fîstanê li herêma me herî zêde tê xwestin. Bi giştî di dawetan de û rojên taybet de dikin ber xwe. Em bingeha wê ya dîrokî derdixîne pêş û ev cile hin şaristaniya di nava xwe de dibîne. Piçek ji şaristaniya Hêtiya, Urartuya, Medan mînak hatiye wergirtin. Modela lewendiyê bi taybetî ji şaristaniya Medan tê ku çandeke kurdewarî ye. Cilê li ser vê jinê di xebatek arkeolojîk de li ser kavilberekê derxistine holê û ji dema Sumer û Hûriya ye. Li ser kirasê wê tiştê herî balkêş jî kulîlkê şilêra berevajî heye û ew kulîlk li herêma Culemêrgê û Wanê digihin. Heke em bêjin em ê dest ji vê projeyê berdin, em wî demî neheqiyê li xwe û dîroka xwe dikin. Em xwedî mînakek kevnar û çandiya dîroka bêhempay ne li vê herêmê. Ji bo ku çandekî wiha bibin jiyankirin, xebatên me dê berdewam bikin. Arif Aslan, Dengê Amerîka, Wan. سێیەمین فێستیڤاڵی نێونەتەوەیی فیلمی سلێمانی لە ڕۆژی چوارشەممە دەستی پێکرد و تا حەوت ڕۆژ دەخایەنێ. فرەتر لە 100 فیلم لە 50 وڵاتەوە لەم فێستیڤاڵەدا کێبڕکی دەکەن و شارەزایان دەڵێن ئەم جۆرە فێستیڤاڵانە زۆر گرنگە بۆ پێشخستنی سینەمای کوردی. لە شاری سلێمانی سێهەمین فیستیڤاڵی نێودەوڵەتی فیلمی سلێمانی بەردەوامی هەیە کە زیاد لە 100 فیلم لە 52 وڵاتەوە کێبڕکێ ئەکەن بۆ بردنەوە. ڕێکخەرانی فستیڤاڵەکە فیلمەکانیان بۆ چەند بابەتێک پۆڵێن کردووە کە خۆی ئەگرێتەوە لە، شانزە فیلمی کواڵیتی بەرز، حەوت دیکۆمێنتاری، 14 کورتە فیلمی نێودەوڵەتی، 20 کورتە فیلمی لۆکاڵی، 19 ئەنیمەیشن و 18 کورتە فیلمی مناڵان و خەڵاتیش بۆ براوەکان ئامادە کراوە. هەڵبەت لیژنەی هەیە لەسەر ئاستی هونەری بۆ ئەکتەر ئەدائی و دەوری مێژووی ئەوانە هەموو دەورە بینێ و ئەکتەر موخریج مۆنتاژ وێنەگرتن ئەوانە نزیکەی هەشت خەڵات زیاتریش ئەبێ بۆ ئەو کەسانن کە پێشبڕکێ ئەکەن لەو فێستیڤاڵە. ئەکتەر و هونەرمەندە کوردەکانیش ئەم جۆرە چالاکییانەیان بە گرنگ ناو هێنا و بە ڕێگایەکی پێویستیان زانی بۆ پیشاندانی سینەمای کوردی بە جیهانی دەرەوە. لە ڕاستیدا ئەمە یەکەم جارمە بێمە فیلم فیستیڤاڵی سلێمانی، هیوادارم هەموو فیلم فیستیڤاڵە کوردیەکان بەرەو باشتر بڕۆن، چونکە لەم فیلم فیستیڤاڵانەیە ئەتوانین ئێمە خۆمان دەرخەین، بڵێن کە سینەمامان هەیە، ئەکتەری ژن و پیاومان هەیە. ئەم فیستیڤاڵە توانیومانە ئێمە هونەرمەندانی کورد و سینەمای کوردی ئەگەر ببێت ئەگەر ببێت ئەڵێین بە خەڵکی بناسێنین، کەوا پیان بڵێن ئێمەش هەین، توانامان هەیە لە بوارەکانی سینەما، لە بوارەکانی نواندنە، ئەکتەری باشمان هەیە، دەرهێنەرمان هەیە، ئەتوانین ئێمەش وەکو هەموو هونەرمەندانی عالەم بەشداری ئەو شتانە بکەین. فستیڤاڵەکە لەلایەن هاوڵاتیانی شاری سلێمانییەوە بە گەرمی پێشوازی لێ دەکرێت و بە مەبەستی بینینی ئەکتەرە جیهانییەکان کە لێرەدا ئامادەییان هەیە ڕوو لە فیستیڤاڵەکە ئەکەن. چەند هونەرمەندێکی دەرەوەی وڵات هاتوون کە ئەوە بۆ ئێمە ینی جێی مای شانازیە و هەروەها بۆ من نەفسی خۆم ینی هونەرمەندێکی تایە ئەویش یەکێک لەوانە عادلی مامە کە بۆ من زۆر ینی شانازیە و شتێکی زۆر خۆشە کە بیبینم بتوانم بیبینم بەرەو ڕوو لە ژیانی ڕاستیا گلۆی دایمە لە تەلەفیزۆنە ئەو کەسانە ئەبینین. سێهەمین فستیڤاڵی نێودەوڵەتی فیلمی سلێمانی لە دەی ئەم مانگەوە دەستی پێکرد و بڕیار وایە تاکو شانزەی مانگ بەردەوامی هەبێت و ئەم جۆرە چالاکییانەش بە هەنگاوێکی گرنگ ئەبینرێت بۆ بەرەوپێشبردنی سینەمای کوردی. ڕێباز مەجید، دەنگی ئەمەریکا، سلێمانی. ناڤەندێ نیشتیمانییێ باڕۆڤان لە ئەمریکا دبێژە باڕۆڤا مایکل ژ دەڤەرên ڤرجینیا بەرەف ئۆقیانۆسێ ئەتڵەنتیک دچە. باڕۆڤێ ب بایێ بهێز û لەهیان زیانەک مەزن گەهاندیە کەنداڤێ مەکسیکۆ و باژارێ پەنەما لە ئوستانێ فلۆریدا. هەتا niha barovê ku bihêztirîn barove bû di dîroka wê deverê de û sêyem pir bi ziyan bû li erdê Amerîka bi de 11 kes kuştine. و کاریگەرییا شەڕ و توندوتیژییên Iraqê pitir li ser jin û zarokan diyar e bi taybet li bajarê Mûsilê. Kawa Omer peyamnêrê Dengê Amerîka li nav cadên Mûsilê geriyaye û berê xwe daye derdê van zarokên ku bi dirêjahiya rojê kar dikin lê bi zorê pariyê nanî bi dest dêxin. Her demekê tu qesta bajarê Mûsilê bikey li ser cadan û bi taybet li trafîkan bi dehan zaroyan dê bînî kar diken. Beşekê evan zaroyan xazokiyê jî diken. Sereray vê çendê ku destpêka werzê xwandinê ye belê piraniya evan zaroya qutabxanên xwe bi cih hêlayne û rojane weko mezinekî qesta karê xwe diken û da ku bikarin nanê rojane peyda biken. Ez kar dikem, min pare divên. Li vêrê kar nîne. Ev e ji berî spêdê em li vêrê heta nûke ber tava rojê em radiwestîn. Kes çi para nadete me. Ez binîşta difiroşim, rojane du heta 3000 dînara qazanc dikim. Min her ji pola yekê seretayî qutabxane bi cih hêlaye û ez kar dikem belê nûke ev çende ji şiyanê min gelek zêdetir e. Dunya Xidir ku temenê wê 12 sal in, êk ji ewan nimûnaye babê wê li serdemê azadkirina Mosilê hatiye kuştin. Lewma Dunya neçar bûye li pola çarê seretayî qutabxana xwe bi cih pêlîtin û kar ketin. Rojane heta 5000 dînarên Iraqî dest xwe ve têxîtin. Xwedê me tiştek nîne û em êtîm în. Nûke em yê dikiriya ve. Em camên trombêla paqij dikîn. Min nexweşiya penceşêrê hebû min qutabxane bi cih hişt. Daişa ez girtim û ez nexweş ketim. Ev e birayê min in û ew jî cama paqij dikin gel min. Me tiştek nîne. Karkirina zaroyan li bajarê Mosilê niha bûye diyarde û piraniya evan zaroyan qurbaniyên şerê Daiş in ku li serdemê çekdarên Daiş dayika wan yan babê wan hatiye kuştin. Kawa Omer Dengê Amerîka, Mosil. دەخیلەوەی ژیانی مرۆڤ لە وڵاتانەیە بە تایبەتی کە تووشی شەڕن. هەڵبەتە. و تا بەرنامەی ئایندەمان هەر شاد و سەرفراز بن. بمینە خۆش. خدا حافظ.